دیارە پێشمەرگە ناوی زۆر پیرۆزە. پێشمەرگە ئەو کەسەیە کە خۆی دە هەردەم مەرجی خۆی خدە پێش ژیانەوە بۆ پاراستن بۆ ڕزگارکردنی ئەم نیشتیمانە بۆ ڕزگارکردنی کوردستان بۆ ئازادکردنی هەموو خەڵکی کوردستان. پێشمەرگە ئەو پیرۆزەیە کە هەردەم قەت لە مردن سڵی نەکردوێتەوە. ئەمڕۆ کە یادی پێشمەرگەیە ئێمە سەری و ڕێز و نەوازش بۆ سەرجەم شەیدانی کورد و کوردستان و پێشمەرگەکانی یەکێتی نیشتیمانی کوردستان بە تایبەتی دادەوێنێن. سڵاو بۆ کەسوکاری شەیدان، سڵاو بۆ پێشمەرگانی کە ئەمڕۆ لە سەنگەرەکانن لە خۆشی و ناخۆشی لە گەرما و سەرما دیفاع لە بوون و نەتەوەکەمانەکەن. دیارە ئێمە وەک پێشمەرگە بەشداری شەڕیدا عشمان کردووە، وەکو ئەو پێشمەرگانی کەەوە خاوەن چەندین شەید و برینداری کە لەم ساڵانی ڕابردوو ئەم شەڕە گەورانە کراوە کە شەڕێکی بەرامبەر بەرامبەرمان کرا. کۆمەڵە کوڕە قارەمانی کە ئێستا جەنا بچاو پێکەوتنیان لەگەڵاکە ئێمە پێشمەرگە بووین. ئەو کاتە حتما لە ژێر سایە یەکێتی نیشتیمانی کوردستان زۆر بەفەخر و شانازێ وایڵێم، تەنانەت کوردبوون کە ئێمە پێشمەرگە بووین، کوردبوون لەلایەن هەندێک لە شێری زمان و کۆڵەوارەی داستانەکانی ئەمڕۆ عیبە بوو، زۆریان پێ عیبوو. بەڵام لەخوا بە زیاد بێتر ئێمە بە پاڵپشتی هاوڕێ شەیدەکانمان و ئەم پۆ لە پێشمەرگە قارەمانەی کەیسایی بینن توانیمان بهێنین هەتاوەکو ئەمڕۆ دڕمان بەشەوە زەنگدا و ئەو کاتە تاریکیمان شەقار کرد و ڕژێمی بەعسمان هێنایە سەرچۆک. هەر ئێمەش بووین جاری شتر لە ڕاپەڕین جاری زەماوەنماندا و هانی جەماوەریشماندا بۆ شایەت بۆ مێژوو هەموو شتەکانیش تر واقعین ڕوونن. بەفەخرشەوە دەڵێن کاو کاتەش بە هەمان شێوە سەرکردایەتی یەکێتی نیشتیمانی کوردستان نەخشەکێش و ڕابەری ئەوە وەزعە بوو. دواتر ئەویشمان هێنا تا گەشتینە شەڕی داعش، بۆیە من ئەمێ شتەکان تۆزێ بە کورتی باسکەم. تا گەیانمانە شەڕی داعش، هەرم کۆمەڵە پێشمەگەدێرینەی کە ئێستا بینی چوار ساڵ ئێمە توانیمان مقاومەی شەڕی داعش بکەین بە دواشەڕ کە لەسەر قەڵای کەرکووک بوو. توانیمان لەگەڵم کۆمەڵە کوڕە قارەمانە کۆمەڵێکشت بکەین. ئێستاش هەرم کەناڵی ئێوە حەز دەکەم وەکو مژدەیەک بۆ هەموو خەڵکی کوردستان ڕای بگێنم، بەڵێم ئەوە ئێمەین وەکو کەرکوچی وەکو پێشمەرگە دێرینەکان ئەم وەزعشتی ئەپەڕێنین، دڵنیایەنەکەم ئەم وەزعشتی ئەپەڕێنین، وەکو کەرکوچی هەر خۆشمان دیفاع لە خۆمانەکەین لەبەر ئەوەی زۆر لەم وەزعە سەخت. ئێمە وەکو پێشمەرگەی دێرین، وەکو پێشمەرگەی چی ئەم کوردستانە پەیامی خۆمان بەڵێنی خۆمان دوپاتەکەنەوە هەتا دواتۆکی خوێنمان لەسەر بیر و باوەڕەکەی خەباتی پێشمەرگایەتی چەندەها ساڵەی کە هەموو عمری خۆمان لە پێناو ئەم خاک وڵاتەیە ئەوەی بۆمان بکری و هەتا و زەماتیا بێ لە پێناو خاک و ئەم خاکی کوردستان زێغی ناکەین مەپیتۆن. تەمان من پێشمەرگەم تەمەن ئەم ڕێبازە ئەم وشەیە لە لام وشەیەکی زۆر پیرۆز و کە لە پێناوێت تەسحیم داوە تا ئەم ڕۆکە بەردەوام بوو مەوازم لە هەموو سەرۆت و ژیان و ئەو خۆێنە لە پێنا ئەم خاکە لەم وڵاتەیە خەباتم کردو لە پێنا ئەو وشە و ئەو ناوی ئەو خەباتکردنی ناوی دروستبوونی پێشمەرگە لە دەرئەنجامی کۆمەڵێک زوڵم و تعریب و تەبعیز کە بەرامبەر بەگلی کورد کراوە لەلایەن ڕژێمی فاشستی حکومەتی عێراق کە یەک بە دوایەک داهاتوون بەرامبەر بەگەلی کورد. پێشمەرگە کە لە سەرەتاوە کە دروست بووە هەمووی لە دەرەنجامی ئەو زوڵم و زۆر و تند و تیژەی کە بەرامبەر بەگەلەکەی کراوە وە قبولی نەکردووە، هەستی نەتەوایەتی وای لێ کردووە کە چەکی شەرەفی کوردایەتی بکاتە شان و دیفاع لەگەلەکەی بکە. ئێمە وەکو پێشمەرگە تەمان پیرۆزی پێشمەرگە لەوەیە کە جیانی خۆی مەرگی خۆی خستووەتە پێش هەموو شتێکەوە بۆ شێوەی کە جیانی خۆی بەخت بکات لە پێناو پاراستنی شەرەف و کەرامەتی ملەتەکەی. بوونی پێشمەرگە لە پێش بوونی ئێمەش بە پێشمەرگە هەر هەبووە، لە خەباتە بووە، لە فیداکاریە بووە، ناوی خۆی لەسەر زاری خەڵکە بژێوە وتراوە پێشمەرگانی مەرجی لە پێش خۆیەوەیەتی مەرجی خسوتە پێش خۆیەتەوە. پێشمەرگە لە شاخە بووە، فیداکار بووە، خەباتی کردووە لە پێناوی ملەتەکەیە. پێشمەرگە لە شاخ خەباتی کردووە لە شاری شستاکە خەباتەکە. پێشمەرگە لە شاخ تەنیا خەڵکی خۆی ئیزانی ناوی پێشمەرگەیە، بەڵام لەم شەڕانەی داعشە لە کۆتاییە لە ساڵەکانی 2014 پێشمەرگە بوو بە مەشخەڵێک لە جیهانە دەنجیدایەوە. داعشکێن بوو، ملەت پارێز بوو، عێراق پارێز بوو، نەک تەنیا کوردستان بەڵکو عێراقشی پاراست. پێشمەرگە ناوێکە ئستاکە لە لووتکەیە،
نەک لە کوردستانی خۆمانە، لە هەر چوار پارچەی کوردستانە پێشمەرگە پێشمەرگەیە.